سڵاو قوتابیانی خۆشەویست بەردەوامین لە محاضەرەکانمان ئەم محاضەرەی ئەمڕۆمان تەکمیلەی محاضەرەی ڕابردووە تا ڕێکەپێکە بۆ محاضەرەی ڕابردوو کە باسی پارتیکل ئین ئە بۆکسمان کرد. وتمان ئەو پارتیکڵی کە لە ناوبۆکسەکایە حتمما ئینەرجیەکەی کوانتایز دەبێت و معادلەمان بۆ ئیشتقا کرد کە تێدا ئینەرجیمان بەدەلالەتی ئێن دۆزیەوە کاتە لە محاضەرەی ئەمڕۆوە ئەوە ئەخوێنوی کاندرۆ 3 جنرال کەنکلوژن سێ ئینستنتاجی گشتیمان ئەتوانی وێنە بکەشن بۆ پارتیکل ئینە بۆ کەسێکێک لەوانە A traped particle cannot have an arbitrary energy as a free particle can. وتن ئەو پارتیکڵی کەوا لە بۆکسێکە حەسڕمان کردووە سەجنمان کردووە ئەو تحتە تەسیری پۆتێنشڵێکە ئینەرجی ئەو پارتیکڵە ئینەرجیەکی لە خۆوە نابێت بەڵکو ئینەرجیەکەی کوانتایز ئەبێت ئەها چونکە ئەگەر پارتیکڵەکە لەژێر کاریگەری پۆتێنشڵەکان نەبێت وەکو فری پارتیکل هەموو ئینەرجیە وەرەگرێ بەڵام بۆ پارتیکڵێک لەژێر تەسیری پۆتێنشڵەکە بێ حتمما ئینەرجیەکەی کوانتایزە the energy are quantized دواتە کوانکاڵین quantized دواتە discrete value of energy مان ئەبێ and can be characterized by a quantum number چونکە لە معادلەکەی ئینەرجی کە ئیشتقاقمان کرد لە دەرسی ڕابردووە ئینەرجیەکە بەدەلالەتی n principal quantum number ئەگەر n یەک بێ ئینەرجیەکمانە بێ ئەگەر n دوو بێ ئینەرجیەکی ترمانە بێ ئەگەر n سێ بێ ئینەرجیەکی E3 مان دەبێت واتە ئینەرجی لەگەڵ ئێنە گۆڕانکاری بەسەرا دێت و ئەمەیە پێ ئەوترێت quantization of energy. دووەمیان a traped particle cannot have zero energy ئەو پارتیکڵی کەوا تحتە تەسیری پۆتێنشڵێکایە وەکو پارتیکڵ نەبۆکس باسمان کرد هەرگیز ئینەرجیەکەی زیرۆ نابێت بۆ ئینەرجیەکەی زیرۆ نابێت چونکە the zero energy means ئەو کاتە velocity زیرۆ ئەبێت چونکە کانتێک ئینەرجی کاتە یەک لەسەر دوو mv دووجا ئەی باش ئەگەر v صفر بێت کەواتە مۆمنتەمیش صفر دەبێت چونکە p مۆمنتەم is equal to mv ئەی باشە ئەگەر p صفر بێ ئەی لەمدا بەپێی دواڵیتی دیبڕۆڵی لەمدا ئەکاتە h over p ئەگەر پەکەمان صفر بێت کەواتە لەمدا ما لا نهاية دەبێت there is no way to trap a wave with an infinite wavelength in a box کاتە ئەو کاتە هیچ ڕێگەیەکمان نییە بۆ ئەو پارتیکڵە سەجنکەین بهێڵین لەناو تڕێپەکە لەناو بۆکسەکە کە ئەمەش یەکێکە کۆنترادیکشن ئەکاواتە تەناقوس ئەکا پێچەوانەی ئەوەیە کە پێشتر وتومانە بە هیچ جۆرێک ئەو پارتیکڵە ناتوانێت لەناو بۆکسەکەەوە دەرچێت. سێمیان because Planck constant is so small لەبەر ئەوەی Planck constant زۆر بچووکە قیمەتەکەی ئەوەیە کە یاومانە 6.63 دەتوان ناقسەن 34 جول سەکەندە ئەمە ماینەس 34 ئاگاتان لێبێ دەتوان ماینەس 34 جول سەکەندە کاتە quantization of energy is conspicuous only when m and l are also small کاتە quantizationi energy لەکوێ بەدەر ئەکەوێ لەکوێ دیار ئەکەوێ تەنها لەو کاتانەی کە m و l ئەم m و l لەناو معادلەی ئینەرجیەکە بە دەرەکەون ئەو معادلەی دەرسی ڕابردوو ئیشتقاقمان کرد کاتێ بە دەرەکەوێت کە ئەم دوانە m و l زۆر بچووک بن ئەو کاتە quantizationi ئینەرجیەکە بەڕوونی دەرەکەوێ this is why we are not aware of energy quantization in our own experience کاتە بۆیە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە ناتوانین هەست بە کوانتایزیشنی ئینەرجی بکەین لەبەر ئەوەی m و l لە ژیانی ڕۆژانەمانە زۆر گەورن کە گەورەبوون کاتە کوانتایزیشنی ئینەرجیمان نابێت بەواتایەکی تر کوانتایزیشنی ئینەرجی تەنها و تەنها لە سکێڵی مایکرۆ وێڵدا هەست پێکرێت لە سکێڵی ماکرۆ وێڵدا هەستی پێ ناکەین. پاشان if a particle is confined into a rectangular volume ئەمجا لە جیاتی یەک دایمنشن ئەگەر 3 دایمنشنمان نەبێت بۆ پارتیکڵەکە بۆکسەکەمان 3 دایمنشنیە بێ ئەو کاتە ئینەرجیەکەمان بە جۆرەی لێدە en ئەکاتە n1 دووجا n2 دووجا n3 دووجا h تواندوو لەسەر 8 ml تواندوواتە ئێمە 3 دایمە وەکو بڵێ nx و ny و nz لە 3 دایمنشنە کاتە n1 و n2 n3 مان دەبێت و ئێنەکە شەروەها لە 1 و 2 سێ هەتاوەکو عەدەدی موجب وەرئەگرێت. ئێستا بابینە سەر نمونەیەکی زۆر بەسیط example an electron in a box 0.1 nanometer across which is the order of the magnitude of the atomic dimensions find its permitted energy ئەڵێ ئەلەکترۆنێکمان هەیە دایمنشنەکەی دایمنشنی بۆکسەکەی چەند 0.1 نانۆمیترە ئەمەش تقریبەن ئەکاتە سکێڵی ئەتۆم دووریەکان و دایمنشنی ئەتۆم find its permitted energy ئەو ئینەرجی کەوا ڕێگە پێدراوە کە ئەم ئەلەکترۆنە هەیبێ قیمەتەکانی بدۆزەرەوە
بآسانی ئێمە معادلەی پارتیکڵی نۆبۆکسمان هەیە en ئەکاتە n توان دوو h توان دوو HML توانی دوو لەم پرسیارە ئێچمان هەیە بەڵێ کۆنستانتە دەتوان ناسەنسی چوارەکەیە و ئێمیش ئێمی ئەلەکترۆنە هەمانە و ئێڵەکەش پیاوین 0.1 نانۆمیتر تەحویلەکەین بۆ مەتر ئەو کاتە بە پێی ئێنمان لە معادلەکە هێڵینەوە ئەتوانی ئینەرژی بدۆزینەوە ئen ئەکاتە 38 n توان دوو ئیلکترۆن ڤۆلت ئێستا ئەگەر بین n یەکی بینێ بڵین ئەگەر n یەکە the minimum energy the electron can have is ئێنەکەمان یەک بێ کەمترین ئینەرژی کە ئەلەکترۆن لەم نمونەیە هەی بێ 38 ئیلکترۆن ڤۆلتە کاتێک ئێنم چەند بێ یەک بێ کاتە 38 ئەلکترۆن ڤۆلت زۆر بە ئاسانی ئەتوانین ئێمە دەرکی پێ بکەین قیاسی بکەین هەستی پێ بکەین و پاشان ئەگەر ئێنمان دوو بێ تەماشا ئەکەین ئەکاتە 152 ئەگەر ئێنمان سێ بێ کاتە 342 ئێنمان چوار بێ کاتە 608 هەتا ئەڕۆین هەتا ئێن زیاتر بێت تەماشا ئەکەین ئیلکترۆن هەموو ئەمانە لە ڕێنجی قیاسکردنان چونکە ئیلکترۆن ڤۆلت ئەتوانێت قیاس بکرێت 38 ئەلکترۆن ڤۆلتی ئێرە ئەتوانین لەگەڵ 152 ئەلکترۆن ڤۆلتا دیستینگویشی بکەین جیایکەینەوە کەواتە لەم نمونەیە زۆر بە ئاسانی توانیمان کوانتایزیشنی ئینەرژی ببینین بۆ ئەلکترۆنێک کە لە بۆکسێکە دایمێنشنەکەی 0.1 نانۆمیتر بێ هەست پێ بکەین کوانتایزیشنی ئینەرژی ئێستا چینە سەر نمونەیەکی تر بزانین لە دایمێنشنی گەورە ئایا هەر ئاوا ئەتوانین هەست بە ئینەرژیەکە بکەین یان ناتوانین ئێگزامپڵێکی ترمان هەیە پێمان ئەڵێ A 10 gram marble is in a box of 10 cm across. Find its permitted energy. ئەم جارە کەلامزێکمان هەیە یاخود هەڵماتێکمان هەیە لەناو بۆکسێکەیە کە دووریەکەی 10 سانتیمەترە. Find its permitted energy. هەموو ئەمانە ئەتوانین بە چاوی ئاحتیادی بە چاوی سەرمان بیبینین 10 گرام هەڵماتەکەیە بە ئاحتیادی 10 گرام بە چاو ئاحتیادی ئەبیندێ و 10 سانتیمەترەکەش دووری بۆکسەکە یاخود دایمێنشنی بۆکسەکە ئەوش بە چاوی ئاحتیادی بزانین ئایا ئینەرژی لەم نمونەیە کوانتایز ئەبێ یا کوانتایز نابێت با نمونونەکە حەلکەین ئاحتیادی معادلەیەکەمانە ئen ئەکاتە n توان دوو h توان دوو HML توان دوو ئەمانی کاتێ داین تەماشای قیمەتەکەی گەر بە جول دەرکەین ئەکاتە چەند 5.5 دەتوان ناقصە 64 n توان دوو جول ئەی ئەگەر تەحویلیکەین بۆ ئەلکترۆن ڤۆلت هەر یەک ئەلکترۆن ڤۆلت ئەکاتە 1.6 جاران دەتوان ناقصە 90 جول ئەگەر تەحویلیکەین و تەماشاکەین ئەم قیمە معادلەی ئەخیرمان بۆ دەرەچێت ئێن ئەکاتە 3.43 دەتوان ناقصە 45 n دووجا ئی ئەلکترۆن ڤۆلت ئەگەر n یەک بێ قیمەتەکەیەکە دەتوان ناقصە 45 ئەگەر n دوو بێ هەر دەتوان ناقصە 45 مانە بێ سێ بێ چوار بێ تەنها ئەم ڕقەمە ئەگۆڕێت بۆیە دەتوان ناقصە 45 ئەلکترۆن ڤۆلت خۆی وحدەیەکی زۆر بچووکە ئەگەر دەتوان ناقصە 45 لەگەڵا بێ حسابکە لە دوای فاریزەوە لە دوای فاریزەوە 45 نقطەت هەبێ 45 زیرۆ دەبێ اینجا ژمارەیەک دەرچێت بۆیە ئێمە ناتوانین ئەم ئینەرژیە لە یەک جیاکەینەوە بۆیە لە ژیانی ڕۆژانەمانە ئێمە ناتوانین هەست و دەرک بە کوانتایزیشن کردنی ئینەرژی بکەین بەڵام لە نمونونەکەی پێشووترا کە بۆ ئەلکترۆنێک بوو لە دایمێنشنی ئەتۆم و نیوکلیەسا بوو ئێمە بە ئاسانی توانیمان کوانتایزیشنی ئینەرژی دەرک پێ بکەین این سر uncertainty principle واتە مەبدەئی ناوردی دەستەواشەیەکمان هەیە ئەڵێ we cannot know the future because we cannot know the present ئەمە مەبەستی ئەوەیە ئێستا حالیەن لە حاڵی حاضرا ئەگەر من شوێنی ئەلکترۆن نازانم لەکوێ ئەی دوای تێپەڕبوونی فترێکی زەمەنی سێکەندێکە سەعاتێکە ڕۆژێکە ساڵێکە لە دوای تێپەڕبوونی فترێکی زەمەنی ئەو کاتە معلوماتم لەسەر شوێنەکەی نابێ من ئێستا شوێنەکەی نازانم ئەی دوای فترێکی زەمەنی ئەوە هەر نایزانم بۆیە ئەڵێ we cannot know the future بۆ because we cannot know the present okay look at the wave group ئەگەر سێرێکی ئەم wave group بکەین لە وێنەی 3 بۆ 2 ئەمە wave grouپێکە هەمانە the particles that corresponding to this wave group can be found anywhere within the group at a given time ئەو پارتیکڵی کەوا لەگەڵ ئەم وەیڤایە ئەتوانین لە هەر پۆزیشنێک لەسەر ئەم وەیڤ گروپە شوێنی پارتیکڵەکە دیاری بکەین لە هەر فترێکی زەمەنیە شوێنی پارتیکڵەکەمان لەسەر وەیڤەکە دەبێت the probability of finding the particle is given by psi 1 دوکاتە احتیمالی دۆزینەوەی تەنەکە پارتیکڵەکە ڕاستەوانە ئەگونجێ لەگەڵ psi 2 پێشتر خوێندومانە probability هەمیشە ڕاستەوانە گۆڕێ لەگەڵ کیا لەگەڵ psi 2 لەکوێ psi 2 گەورەتر بوو چونکە psi 2 هەمیشە قیمەتێکی موجەبی دەبێت positive value دەبێت کاتە احتیمالی دۆزینەوەی تەنەکەمان لەوێ گەورەترین قیمەتی دەبێت ئێستا ئەگەر تەماشایەکی ئەم دوو وێنەی خوارەوە بکەین لە ئەیوبیا
تەماشاکەین لە ئەیە ئەگەر دلتا ئەکسمان زۆر بچوو کردەوە بە ئاسانی بتوانین قیاسی بکەین دلتا ئەکس تا بچووکەین تەماشاکەین دلتا پیمان زۆر گەورە دێت چونکە ئەگەر تەماشاکەین لەمداکەمان ئەلێرە قیمەتەکەی ناتوان چونکە لەمدا لە کیۆ بۆ کوێ قیاسەکەین حتمما لەمدا لا پیکەوە بۆ پیک بەڵام پیکی دووەمان ئەلێرە مادام دلتا ئەکسمان زۆر بچوو کردووە تەماشاکەین دلتا پیمان چونکە بەپێی دواڵیتی دیبڕۆڵی عیلاقە لە نێوان پی و لەمدا هەیە بۆیە ئەگەر ئەکسمان بچوو کردەوە دلتا ئەکسمان بچوو کردەوە کاتە دلتا پیمان زۆر گەورە دەبێت لە وێنەی بیا بە پێچەوانەوە ئەم جار ئەگەرات و دلتا ئەکسمان گەورە کرد ئەها ئەمە دلتا ئەکسەکەمان گەورە کردووە ئەکاتە چی بچوو دەبێتەوە لەمدا بچووک دەبێتەوە ئەها لەمدا بچووک بووە کە لەمدا بچووک بووە حتمما دلتا پی بچووک ئەبێتەوە وتمان چونکە بەپێی دواڵەتی دیبڕۆڵی عیلاقە لە نێوان پی و لەمدا هەیە p is equal to h over لەمدا کات ئەگەر لەمدامان بچوو کردەوە تەماشاکەین دلتا پی بچووکە بێتەوە واتە حسابکردنی یەکێکیان لەسەر ئەساسی ئەوی تریان دەبێت ئەگەر دلتا ئەکسمان بچوو کردەوە دلتا پی گەورە ئەبێ ئەگەر دلتا پیمان ئەگەر دلتا ئەکسوان گەورە کرد ئەو کاتە دلتا پی بچووک ئەبێت کاتە thus we have the uncertainty principle ئەو کاتە uncertainty principle مان ئەبێ کە discovered by Heisenberg in 1927 کە لە ساڵی 1927 لە ئەنزانە هێزنبێرگەوە discovered کراوە و داهێنراوە بزانین مەبداکە پێمانڵێ it is impossible to know both the exact position and exact momentum of an object at the same time لە یەک کاتا ئێمە ناتوانین بالضبط پۆزیشن و مۆمنتەمی پارتیکڵێک ئۆبجێکتێکی وەکو ئەلەکترۆن وەکو پرۆتۆن وەکو نیوترۆن لە عالەمی مایکرۆوێڵدا مەبەستمانە دیاری بکەین بەڵکو ئەگەر دیاریمان کرد ئەنسەرتەینتمان ئەبێ واتە ناوردیمان ئەبێ واتە نادڵنیاییمان ئەبێت بەڵام ئەم مەبدە لە ژیانی ڕۆژانەماندا وانییە ئەمە تەنها ڕاستە لە عالەمی مایکرۆوێڵدا واتە لە دامێنشنی ئەتۆم و نیوکلیەسا بەڵام لە ژیان ڕۆژانە ئەگەر سیارەیەک ببین بە قەبارەیەکی گەورە بە ماسێکی گەورە ئەو کاتە ئەتوانین هەم پۆزیشنەکەی قیاسکەین هەم مۆمنتەمەکەی قیاسکەین بە وردی بەڵام لە عالەی مایکرۆوێڵدا ئێمە وەکو ئەلەکترۆن پرۆتۆن وەکو وتم ئێمە بە هیچ جۆرە ناتوانین لە یەک کاتا ئەو زۆر گرنگە لە یەک کادا پۆزیشن و مۆمنتەمی ئەو جۆرە پارتیکڵانە دیاری بکەین without a limited of uncertainty بەبێ ئەوەی ئەنسەرتێتیمان هەبێت The deep Broglie wavelength of a particle of momentum p is given by this relation lambda is equal to h over p کاتە deep Broglie wavelengthێکی بۆ پارتیکڵێکە مۆمنتەمەکەی p بێ ئەکاتە ئەم عێلاقەیە and the corresponding wave number کەی wave numberەکە کاتە 2 پای لەسەر لەمدا واتە لە هەر دوو پایەکە ئێمە چەند لەمدامان هەیە 2 پای لەسەر لەمدا ئەی لەمداکەمان ئەکاتە چیەکاتە h لەسەر p کاتە لە شوێنی هەموو لەمدایەکیێرە h لەسەر p دا ئەنەی تەماشا ئەکەین کەیمانەکاتە 2 pi p over h In terms of the wave number the particle's momentum is given by this relation ئەی p ئەکاتە چیەگەر ئەم معادلە ڕێکخینەوە بۆ کێ بۆ p ئەکاتە h k over 2 pi Kawaboo hence an uncertainty delta k in the wave number of the de Broglie wave is associated with the particle resulted in an uncertainty in the particle's momentum according to this formula. ئەگەر تەماشاکەین هەر uncertaintyەک لە کەیا دروست بێ uncertainty لە پیا دروست بێ بۆ چونکە h لەسەر 2 پای کۆنستانتە کاتە هەر گۆڕانکاریەک هەر uncertaintyەک هەر ناوردیەک لە کەیا دروست بێ حتمما ناوردی لە چیا دروست بێ لە پیا دروست بێ بۆی ئەتوانین معادلەکە بەم جۆرە جارێکی تر دابڕێژینەوە دلتا p ئەکاتە h لەسەر 2 پای کۆنستانتەکەیە دلتاکێک کاتە ئەگەر دلتاکەیمان هەبێ کاتە ئەبێ پیەکەشمان لەم معادلەیە ببێتە چی ببێتە دلتا p ئێستا چی ئەەکەین هەڵەسین ئەمە جارێکی تر دلتا ئەکەس دلتاکەی سیاغەتی uncertainty principle دا ئەڕێژینەوە کە گەورەتر و یەکسانە لە یەک لەسەر دوو بیرمان بێ هەمیشە ئێمە لە کتابەکانە کە ئەبینین هەمیشە تەماشا ئەکەین uncertainty principle دلتا ئەکس دلتا p یا دلتا ئەکس دلتاکەی هەمیشە قیمەتەکەی گەورەتر و یەکسانە لە یەک لەسەر دوو یا گەورەتر و یەکسان لە h بار لەسەر دوو ئەگەر بە دەلالەتی p بێ بۆ گەورەتر و یەکسان لە یەک لەسەر دوو بۆ بچووکتر نییە بیرمان بێ ئێمە چوار جۆرە وەیفمان هەیە یەکێکیان پێوترێت ترین وەیف یەکێکیان پێوترێت پەڵسێکی ئاعتیادی پەڵس وەیف یەکیان پێوترێت گروپ وەیف وەکۆی لەگەڵ پارتیکڵێکی جوڵاوە هەیە یەکیان پێوترێت چی پێ ئەوترێ گاوسیان وەیف باشترین وەیڤێک کە
کە فۆریە ترانسفۆرمەکەی وەکو وەیڤەکە خۆی بێ چیە گاوسیانە گاوسیان دیستریبیوشنە کە فۆریە ترانسفۆرمەکەی وەکو شێوەی وەیڤەکە خۆیەتی گۆڕانکاریەکی وای بەسەران نایە ئەگەر بۆ ئەو حساب بکەین کە باشترینە گاوسیانەکە دەلتاکس یەکسانە بە یەک لەسەر دوو بەڵام هەموو وەیڤەکانی تر ئەو سیانەکەی تر ترینە پەڵسە لەگەڵ گروپ وەیڤە هەمویان لە گاوسیان خراپتر واتە تێکچوونەکان لە فۆریەرە لە کێ خراپترن لە گاوسیان خراپترن بۆیە بۆ ئەوانی تر هەمیشە گەورەتر بەکارێندێ وتمان بۆ گاوسیان بە تەنها یەک لەسەر دووە بەڵام ئەوانی تر لە چاو گاوسیانە فۆریەرەکەیان خراپتر تێکچوونەکەی زیاترە بۆیە قیمەتی گەورەتر ئەدەینە پاڵی کاتە با بزانین ئێستا زانیمان بۆچی گەورەتریا یەکسان هات بۆ بچووکتر نهات فێربووین هەمیشە لە ئەنسەرتێنتی پرینسپڵا قیمەتەکەمان گەورەتری وتمان یەکسانە بۆ گاوسیانە وە گەورەتر بۆ ئەوان بۆ سێجۆرەکەی ترکات ئێمە باسی چیەکەین باسی پارتیکڵێکی جوڵاوکەن کە وەیڤێکی لەگەڵە گروبۆیڤە گروبۆیڤەکە لە چاو گاوسیانە وتمان دستێربانسی زیاترە بۆیە هەمیشە گەورەتر ئەدەینە پاڵی گەورەتر ئەدەینە پاڵی ئێستا لە سلایدی پێشووترا ئێمە دەلتاکەیمان هەیە ئەو دەلتاکەیە بەپێی معادلەکە ئین لە شوێنی دەلتاکەی قیمەتی دەلتاکەی دانین کە داماننا ئێستا ئەوەمان بۆ دەرچوو دەلتا ئێکس جارانی دەلتاپی گەورەتری لەسان لە ئێچ لەسەر 2 پای ئێچ لەسەر 2 پای 4 پای ئێچ لەسەر 2 پای کاتە ئێچبار کەواتە شێوەی ئەخیرە توانین بڵین دەلتا ئێکس جارانی دەلتاپی گەورەتری لەسان لە ئێچبار لەسەر 2 معادلەی 22 پێمان ئەڵێ we can not determine the position and the momentum of the electron at the same time without a limit of uncertainty واتە ئێمە ناتوانین پۆزیشن و مۆمنتەمی پارتیکڵێکی وەکو ئەلەکترۆن وەکو پرۆتۆن وەکو نیوترۆن لە عالەمی مایکرۆوێڵدا دیاری بکەین بەبێ ئەوەی هەندێک ئەنسەرتێنتمان لە هەندێک ناوردیمان ئەبێ هەندێک ناوردیمان هەبێت ئەمە لە یەک کاتا زۆر گرنگە لە یەک کاتا ناتوانین ئەو دوو کەمیە فیزیکە ئێکس و پیە مۆمنتەم و پۆزیشنە ناتوانین دەستنیشان بکەین سەر ئێگزامپڵێک A measurement establishes the position of a proton with an accuracy of 1 multiplied by 10 to power minus 11 meter. Find the uncertainty in the proton's position 1 second later. Assume V زۆر کەمتر لەسی ئێمە قیاساتمان کرد بۆ ئەوەی پۆزیشنی پرۆتۆنی قیاسکەین کە ئەنسەرتێنتیەکەی چەند بوو لە پۆزیشنەکەیە یەک جارانی دەتوان ناقصە 11 متر بوو پێم ئەڵێ find the uncertainty in the proton's position ئەڵێ چیمان بۆ دۆزەرەوە ئەنسەرتێنتیمان بۆ بدۆزەرەوە لە دوای یەک سێکەند لە دوای یەک سێکەند بزانین چەند ئەنسەرتێنتی لە پۆزیشنەکە دروست ئەبێ ئەمە تقریبا هەر وەکو ئەو دەستەواژەی سەرەتا کە وتوان we cannot know the future because we cannot know the present بزانین ئەگە ئەمە پۆزیشنەکەی بووە سەرەتا یەک جاران دەتوان ناقصە 11 متر پاشان پێمان ئەڵێ لە دوای یەک سەکەند بزانین دەلتایەکە چەند گۆڕانکاری بەسەردادێ ئێستا بزانین چەند گۆڕانکاری بەسەردادێ و حسابی ئەوش بکڵێ V ڤێلۆسیتی پارتیکڵەکەمان زۆر کەمتر بێت لە ڤێلۆسیتی ئۆفلایت بۆی نەچینە ناو ڕێلەتیڤیتیەوە ئەمە بۆ ئەوەیە سەرەتا ئێماڵین یاسای ئەنسەرتێنتی پرینسپڵ بەکارهێنین دەلتایەکس دەلتاپی لە حساباتە زۆر جار ئێمە گەورەترەکە نانووسین جوانتر وایە کاتە حسابات دەکەین یەکسەر یەکسانەکە دانین ئەوم لە حساباتە بەڵام لە شێوەکانترا ئەبێ داینێن ئەو زۆر گرنگە بەڵام لە حساباتە زۆر جارۆکو ئەڵین ئێمە گەورەترەکە لا ئەبین یەکسەر بۆ ئاسانکاری یەکسانکە دانین بەپێی ئەنسەرتێنتی پرینس دەلتاپیە کاتە ئێجبار لەسەر 2 دەلتا ئێکس نۆت 2 دەلتا ئێکس نۆت ئەم دەلتا ئێکس نۆتە پۆزیشنەکەیە کاتێتی ئێستا کۆڵ تو زیرۆ بێ کاتە لەبەرەوەی V زۆر کەمترە لە سیوەکو لە پرسیارەکە درراوە ئێمە ئەتوانین مۆمنتەم بەم جۆرە بڵین دەلتاپی ئەکاتە دەلتا لە شوێنی پێکە MV مەمادام ڤیشمان زۆر کەمترە لە C کەواتە ئێمەکە بە کۆنستانتە تاخڵی حساباتی ڕلێتیڤی ئێمەکە بە کۆنستان دانین تەنها ئەم دەلتا ڕواتە لای ڤیەکە کاتە لە شوێنی هەموو دەلتاپیەک ئەتوانم ئێم دەلتاڤی تعویز بکەم کاتە ڤیلۆسیەکەمان بەم جۆرەی لێ دەلتاڤی ئەکاتە دەلتاپی لەسەر ئێم و گەورەتر یەکسانە وتمان زۆر جار توانین ئەم گەورەترەش لا بن هەر یەکسان دا شوێنی احتیادیە ئەکاتە ئێجبار لەسەر 2 ئێم دەلتا ئێکس نۆت و پاشان ئێمە هەمانە ڤیلۆسیەکەتە ئێکس ئۆڤەرتی
و ام دلتا فيش تحويل كينو بو اكس و تي تشكوتوان في اكاتا اكس لسر تي كاتا دلتا اكس اكاتا تي دلتا في لشويني همو ام دلتا في ايرا ام دلتا في تحويل يكمو بو تشي تحويل يكمو بدلالتي اكس و تي وكوتمان velocity is equal to x over t x over t كاتا دلتا اكس كمان بمجورة اتواني تعويل لكين اصبار مان هي بلي همانا ما قيمة تيكا بلي خويا يوتي يك سكند تشوكوتي سرتا وتي دلتا اكس نوتي بيابون دتوان ناقصاني عن وتي دوا يك سكند وقتا فترة زمنية كي ام تيا ام يك سكندية ودو ايمش مان هي بلي تشوكا باش لي بروتونكا ايمي بروتون معناها دلتا اكس نوت يجي لبرساركا بي يعني تعويل لكن تماشاكين دلتا اكس لما نقولتو يرسان لسي بوين بانس جارن دتوان سي متر چند گەورەیە قیمەتەکەی دەتوان سێ مەتر دەتوان سێ پێشتر لە کاتێک تی یەکسان و بە سەفر سەرەتا چەندمانە بوو دەلتاکسەکە دەتوان ناقسەن یان زەمانە بەڵام دووە یەکسەکان دەلتایەکە چەند گۆڕانکاری بەسەرهات گۆڕانکارێکی زۆر گەورە بوو بە دەتوان سێ مەتر هەر ئەمەیە دەستەواژەکە پشت ڕاستەکاتەوە ئەو نمونەیە we cannot know the future because we cannot know the present